اینفااق لە زمانی عرببییا لە نەفەقەوە هاتووە مشتتەقاتی کەلییمەکە نەفەق بەمانای تونلێک کوونێک کە ئەم سەراسەریشی هەوێ بۆ دەرچوون بۆ داداخلبوون و بەشێک لە زانایەن مانایکی زۆر جوان لەبخشین وەرەگرن کەڵێن هەموو ماڵێک تەنچییەکی هەیە. یا ئەگەر ماڵەکانیش بەهۆی خۆشگوزەرانیەوە تەنچینەبێ، لەسەر ئاستی کۆمەلگا خەزانانی گەورەی ئاومان هەیە، خەزانانی گەورەی غازمان هەیە، بۆ ماڵەکان کاتێ ڕاکێشرەی کەئمەئس لە ئەو قۆناغیان هەموو کەس تەنکی ئاوی خۆی بطڵی غازی خۆی تەنکیغازی خۆی هەیە، لەسەرەوە ئێمە بۆریەکمان هەیە بۆی ئاو بچێتە نا و تەنکیەکانمانەوە، هی بیرەکەت بێت یاهی بەلووعی ماڵەکەت بێ، لە خوارەوەش بە قەدەر پێویستی، بە هەمان شێوە بەرەدرێتەوە و بۆریەکی هەیە بۆ ئەوەی لە ناو ماڵەکەیان دابەش ببێ. کەواتە ئەگەر لەسەرەوە نێتە ناوی لە خوارەوە لە چرکەساتێک دێتە پێشێ کە بترێ ئاو لە ماڵەکەی نەماوە. بۆ ی پرۆسی بەخشینیش هەمان ئەرک وڕۆڵی گرنججی هەیەەوە ڕێزان. ئەو کەسانەی کە خوای گەورە بە هەر هۆکارێکی کەسبی حەڵڵ، بحدس رنجو بخشینو عطاياكي الهي پيان ادري نه به لبنه او بي غرنه و ابي اوانش ايش لسر اواب كان كه هرچند زور تر به بخشايو عطاياي خواوان امانيش زور تر به بخشنه دورو برکان خويان پيشوه عمر خويل رازي بيفرم ايذا اوسع الله عليكم فاوسعوا علی انفسکم اگر خدا روان دی به سرتانه اوجبیر جنن بسره دورو برکتنده